الحمد لله رب العالمين، والصلاة والسلام والتكريم والتعظيم على سيدنا محمد سيد الأولين والآخرين، وعلى آله وأصحابه وأتباعه وأولياء أمته أجمعين. ئازیزان و خۆشەویستان، سەلامی خوای گەورەتان لەسەر بێ. لە مانگی محەڕەمی پیرۆزاین کە سەرەتای ساڵی هیجرەتی پێغەمبەری نازدارە، سەڵات و سەلامی لەسەر بێ. مانگی محەڕەمی پیرۆز مانگێکە لەو مانگانەی کەوا پێدەم مانگی قەدەغەکراو، منها أربعة حرم، یەکێک لەو مانگانەیە ڕێز و حورمەتێکی تایبەتی هەیە لەناو مسلمان و ئیماندارانە. مانگی محەڕەم بە تایبەت دە ڕۆژی یەکەمی زۆر مبارەک و پیرۆزە و بە تایبەتتر ڕۆژی عاشورا. خوای تبارک و تعالی لە قورئانا ئەفەرمێت وذکرهم بأیام الله، ڕۆژەکانی پەروەردگاریان وەبیر بێنەوە. هەموو ڕۆژەکانی خوایە، بەڵام ئەمە ئاماژەیە بەوەی ئەو ڕۆژ و کات و ساتانەی کەوا ئەحداسی زۆر گەورەی تیا ڕوویاوە گرنگی خۆی هەیە، بایەخی خۆی هەیە، گەورەی خۆی هەیە، بۆ ئەوەی کەوا مسلمانان و ئیمانداران و تەواوی خەڵکیش ئەو ڕۆژانەی کەوا ڕۆژی پەروەردگارە و ئەحداسی گەورەی تیا بووە، بیرەوەری گەورەی تایە، بێتەوە یادی. ئیتر دەرسی تایە، وانەی تایە، عیبرەتی تایە و ئەو ئەحداسانەیش زۆرێکیان سەرکەوتنە، عیزەتە، نەسرەتە، خۆشیە، شادیە و هەندێکیشیان بەڕاستی خەم و خەفەت و بێتاقەتیە، دواکەوتنە، زوڵم و ستەم و خیانەتە. ئەمانە هەر هەمووی لەو ڕۆژانە کە خوای تەباڵا دروستی کردووە هەر هەمووی واریدە. بە تایبەت لە ڕۆژی عاشورا کۆمەڵی ئەحداسی زۆر گەورە هەیە. ڕۆژی عاشورا ئەو ڕۆژەیە خوای تەبارەک و تەعالا حەزەتی نوحی ڕزگار کرد و کەشتەکەی لەنگەری بەست لەسەر کێوی جوودی خاکی کوردستان و هەروەها علەما و زانایان ئەفەرموون ڕۆژی تەوبەی حەزەتی ئادەمە و هەروەها ڕۆژی نەجاتی حەزەتی ئیبراهیمە لە ئاگر و هەروەها بە حەدیث صحیح ثابتە کەوا ڕۆژی نەجاتی حەزەتی موسایە لە دەست زوڵم و زۆر و ستەمی خیانەتی فرعون و دار و دەستە و جنودی فرعون، ئەو فرعونەی کەوا طغیانی پیا کردبوو لەسەر ئەرزە، خۆی بەخوای سەر ئەرزە زانی، نعوذ بالله، وەک قورئان ئاماژەی پێکا و باسەکا بۆمان فحشر فنادى فقال أنا ربكم الأعلى. ئەمە شیعار و سرودی فرعون بوو، بەڕاستی ئەی و من خوای ئێوەم، من رب العالمینی ئێوەم، من مردوو زیندووەکەمەوە، من نانتانەدەم ئاوتانەدەم. ئەمە بەڕاستی دەسەڵاتی فیرعەون و طغیانی پیا کردبوو، حتی ئەوەندە زاڵم و ستەمکار بوو وەکو لە قورئان ئاماژەی پێکراوە هەرچی نێرینەی بەنو ئیسرائیل بۆی کوشت، مێینەکانیشی هێشتەوە بۆ خزمەتکاری و بۆ تاوان و بۆ فەساد. ئەمە عادەتی فیرعەون و خوای تبارک و تعالی لە ڕۆژی عاشورا حەزرەتی موسا و قەومەکەی ڕزگار کرد لە دەستی فیرعەون و دار و دەستەی فیرعەون و زوڵمی فیرعەون. ئەمر بە حەزرەتی موساکە لە دوای ئەوەی خوای تبارک و تعالی حەزرەتی موسای نارد، ئامۆژگاری کرد، بانگی کرد، ڕێنمونی کرد، بەڵام بە گوێی نەکرد. چەندین معجیزەی گەورە گەورەی پیشاندا، لەگەڵ ئەوانەشا هەر ئەوی من خوام. ڕۆژ بە ڕۆژ زوڵمی لە حەزرەتی موسا و مسلمانان و ئیماندارانە کرد تا خوای تەبارەک و تەعالا بە حەزرەتی موسای فەرموو لە فڵانە ڕۆژ و کات و ساتە خۆت و مسلمانانی شوێنکەوتەی خۆت بەنو ئیسرائیلی بڕۆن بەناو دەریا و بەحردا و بە ئەمری ئێمە دەریاتان بۆ لەت ئەکەین، بەناو دەریادا بڕۆن، دواتر فیرعەون و دار و دەستەی فیرعەون دێن لەناو دەریادا غەرقەبن و بۆ هەتا هەتایی جەستەی فیرعەونی ئەیەڵینەوە وەک عیبرەت و دەرسێک بۆ هەموو تاغوتەکان و زاڵمەکانی سەردەم، با بزانن ئایندەی زوڵم و ستەم ئاوایە وەک فیرعەون و نەمرود و قارون و هامانە. حەزرەتی موسا بە ئەمری پەروەردگار لەگەڵ خۆی و قەوم و موسڵمانان و ئیماندارانە دایان لە دەریا و پەڕینەوە، وەکو خوا ئەمری پێکا فەرمووی پێی بە گۆچانەکەت بە عەساکەت بە لە دەریادا. ئەو دەریا و بۆلەتە بێ دەریای بۆلەت بوو، خۆی و قەومەکەی ڕزگاریان بوو، نەجاتیان بوو، فیرعەون و دار و دەستە و جنودی فرعەون کەوتنە دوایان، بەڵام خوای تبارک و تعالی هەر هەموویانی لە ئاوا غەرق کرد و لە ناوی بردن و و حەتتا ئەفەرموێت ئەفەرموێت وننجیک ببدنک بە فیرعەون ئەفەرمێ خوا ئەفەرمێ ئەی فیرعەون ئەوە جەستەی تۆ وەکو عیبرەت ئەهێڵینەوە بۆ ئەوەی کەوا زاڵم و تاغوتەکانی تر دەرسی لێ وەرگرن. جا ڕۆژی عاشورا ڕۆژی ڕزگاریە، ڕۆژی ئازادیە، ڕۆژی سەربەرزیە، ڕۆژی ئەوەیە کەوا موسڵمانان و ئیمانداران لە دەست طوغیان و زاڵم و ستەمکارەکان ڕزگاریان بووە، حەزرەتی موسا و قەومەکەی. هەر بۆیە پێغەمبەری نازدار سەڵات و سەلامی لەسەر بێ کاتێک کە ئەچێتە مەدینە لە ناو مەدینە ئەبینێ ئەهلی مەدینە بە ڕۆژوون تیایە، لێیان ئەپرسێ بۆ لەم ڕۆژا بە ڕۆژوون؟ ئەوانیش لە وەڵامی پێغەمبەری نازدارا ئەفەر ئەڵێن هذا يوم الذي أظهر الله فيه موسى وبني إسرائيل على فرعون ونحن نصومه تعظيما له. ئەم ڕۆژە ڕۆژی ڕزگاری حەزرەتی موسایە، سەرکەوتنی حەزرەتی موسا و بەنو ئیسرائیلیە. ئێمەش تەعزیمەن بۆ پەروەردگارمان لە شکرانەبژێری پەروەردگارا وەک حەزرەتی موسا بە ڕۆژوو بووە، ئێمەی قەومی حەزرەتی موساش وەک یەهودیەکان بە ڕۆژوو ئەبین تەعزیمەن بۆ پەروەردگار و شکرانەبژێری بۆ خوا کە ڕزگاری کردین. پێغەمبەری خوا چی فەرموو؟ فەرمی نحن ئەولا بموسا منکم، ئێمە ئەولاترین بە موسا تا ئێوە، ئێوە ئینحرافتان کردووە لاتان داوە، بەڵام ئێمە بە تایبەتی خۆم پێغەمبەری خوا فەرمی من حەزرەتی موسا برامە، ئێمە هەمووان پێغەمبەران براین، ئێمە ڕێباز و یەک مەنهەج و یەک ڕێبازمان هەیە، بۆیە پێغەمبەری نازداریش ئەمری کرد بە ڕۆژووی ڕۆژی عاشورا، ثم امر بصومه، پێغەمبەری خوا ئەمریش کرد بە ڕۆژی ڕۆژی عاشورا فەرمی ئومەتی ئیسلام موسڵمانان ئیمانداران ئومەتە نازارەکەم ئێوەش بە ڕۆژوو بن چونکە سەرکەوتنی پێغەمبەرێک سەرکەوتنی منیشە سەرکەوتنی تەواوی موسڵمانان ئیماندارانە. ڕۆژی عاشورا ڕۆژی ڕەتکردنەوەی زوڵم و ستەمە، بانگەشەی ئازادی و پەیامی ئازادیە، چونکە هەموو پێغەمبەران علیهم الصلاة والسلام یەک پەیامیان هەبووە کە بانگەشەی تەوحید بووە، یەک تاپەرسی بووە، یەک خواناسی بووە، دەرچوونە لە زاڵم و ستەمکار و پشتیوانی زاڵم نەبی، چەپڵە بۆ زاڵم لێ نەدەی، لەگەڵ زاڵما نەبی، هاوڕێی زاڵم نەبی، قەڵای زاڵم نەبی، حەرەس و ڕقابەی زاڵم نەبی، یەعنی ئەبێ ئینسانی ئیماندار چاو لە پێغەمبەران بکا، هەموو پێغەمبەران علیهم الصلاة والسلام ئەمە شیعارەکەیان بووە، ان اعبدوا الله واجتنبوا الطاغوت، خوا بە تاک و تەنها پەرسن، واز لە تاغوت و زاڵمەکان بێنن، پشتیوانیان مەبن، پشتیوانیان مەبن، ئەگەر ئێوە پشتیوانیان بن بەڕاستی لەگەڵ ئەوانە حەشرتانە، لەگەڵ ئەوانە خوا عیقابتان لێگرێ، لەناوتان ئەبا. ئازیزان و خۆشەویستان، پێویستە ئیمانداران و موسڵمانان وەک باقی پێغەمبەران، وەک هەموو پێغەمبەران شیعارەکەیان ئەوە بێ، یەک خواناس بن، دوور لە تاغوت و تاغوت پەرستەکان بن، حەتتا ئەسحابە نازارەکانی پێغەمبەری خوا یەک بە یەکیان ئەمە شیعاریان بووە کە پەیامیان تەوحید بووە، دوورکەوتنەوە لە تاغوت و لە زاڵم و ستەمکارەکان. لەوانە ڕەبیعی کوڕی عامر ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ ئەفەرموێت ابتعثنا الله خرج العباد من عباد العباد إلى عباد الله الواحد. بەڕاستی خوای تبارک و تعالی ئەم پێغەمبەرەی نارد بۆ ئێمە و ئێمەی فێر کرد، فێری یەکتاپەرستی کردین بۆ ئەوەی کەوا ئێمە لە عیبادەت و بەندایەتی خەڵکیەوە تاغوت و تاغوتەکانەوە بەرەو عیبادەتی پەروەردگار تاک و تەنهای پەروەردگار زاتی ئەڵڵا بپرسین، واز لە عیبادەتی بەندەکان بێن و بەندەکان نەکەین بە تاغوت و بەخوای خۆمان نعوذ بالله. و هەروەها ومن جور الأديان إلى عدالة الإسلام، لە زوڵم و ستەمی دینەکانەوە بۆ عەدالە و دادپەروەری ئیسلام، و هەروەها من ضيق الدنيا إلى سعة الدنيا والآخرة، لە ناڕەحەتی و تەنگی دنیاوە بۆ خۆشی و شادی دنیا و قیامەت و سەربەرزی و سەعادەتمەندی دنیا و قیامەت. ئەمە شیعاری سەحابەکانی پێغەمبەر بووە کە لە پێغەمبەرەوە فێر بوون. حەزرەتی عومەر، سەیدونا عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ ئەفەرمێت، متى استعبدتم الناس وقد ولدتهم امهاتهم احرارا، ئێوە کەی بەڕاستی هاتوون بەندەکانی خوا کە بە ئازادی لەدایک بوون، دایکیان بە ئازادی هێناونەتە وجودەوە، ئێوە بیانکەن بە عەبد و بەندەی خۆتان. چۆن ئەیانکەن بە عەبد، چۆن ئەیانکەن بە کۆیلە؟ کەواتە ئیسلام بۆوە هاتووە خەڵکی لە کۆیلایەتی ڕزگارکا، لە زوڵم و ستەم و خیانەت ڕزگارکا، ئاگادارمان کاتەوە. دینی ئیسلام دینی عەدالەتە، دینێکە کەوا ڕقی لە زوڵم و ستەمە، ڕقی لە تاغوت و تاغوت پەرستەکانە. ئازیزان و خۆشەویستان، ڕۆژی عاشورا ئەومانە پێیەڵێ کە ڕۆژی بانگەشەی ئازادیە و هەروەها ڕۆژی عاشورا ئەو ڕۆژەیە لە تاریخی بەشەریەتا زوڵمێک کرا لە ئال و بەیتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. بەڕاستی هەرگیز لەبیر ناچێتەوە ئەم زوڵمەیش کێ کردی؟ مونافق و دەستی یەهود و ئەوانەی کەوا مونافقینیان لەناو موسڵمانانا دروست کرد و دژی پێغەمبەر و ئال و بەیتی پێغەمبەر کاریان کرد و لایەزالیش کارەکەن. بەڕاستی ئال و بەیتی پێغەمبەری خوایان قەتڵ و عام کرد، جگەر گۆشەی پێغەمبەری خوا، ڕەیحانەی پێغەمبەری خوا لە ڕۆژی عاشورا حەزرەتی حسین بە دەستی مونافقین و موشریک و کافر و تاوانبارەکانەوە کە بە زاهیر مسلمان بوون ئەولادی پێغەمبەری خۆیان لە دەشتی کەربەلا سەربڕی. مسلمان نەبوون، ئیماندار نەبوون و دەستی سەحابەی پێغەمبەری تیا نەبوو و دەستی هاوەڵانی تیا نەبوو، دەستی مسلمانانی تیا نەبوو، بەڵکو دەست کۆمەڵێ دەستی نەگریسی پیس کە ئەمڕۆی شینیان بۆ ئەکەن ئەوانە بوون. حەزرەتی حسەینیان دەعوەت کرد و لە دەشتی کەربەلا وەعدیان پێدا بیکەن بە خەلیفەی مسوڵمانان، بەڵام هەر ئەوان بوون بانگیان کرد و پەیمانیان شکاند و دژی وەستان و سەریشان بڕی. ئەو ڕۆژە ڕۆژێکی زۆر ناخۆشە لە تاریخی بەشەریەتا کە ئەولادی پێغەمبەری خوا لە دەشتی کەربەلا قەتڵ عام کرا بە زوڵم و ستەمەوە. ئێمە و موسڵمانان و ئیمانداران ئەهلی سوننە و جەماعەت بەڕاستی هەمیشە و دائیم نەفرەت و لەعنەت لە قاتیلانی حەزرەتی حوسەین ئەکەین و ئەڵێین ئەوانە تاوانبارن، ئەوانە زاڵم و ستەمکار بوون. بەڵام ئاگاشمان لەوە بێ سەحابەی پێغەمبەری خوا هەموویان عدولن، هەموویان بەڕێزن، هیچ کامیان لەو کات و ساتە نەبوون و لە وجودا نەبوون تا هەندێکی نەفام و نەزان هەڵخەڵەتێنراوی دەستی نەیارانی ئیسلام ئەڵێن فڵانە سەحابە و فڵانە سەحابە تاوانبارن. وەڵڵاهی هەر کەسێک بێ ئەدەبی بەرامبەری سەحابەی پێغەمبەری خوا بکا، بێ حورمەتی بەرامبەریان بکا، وەک پێغەمبەر ئەفەرموێت من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين. ئەدنا سەحابە و هاوەڵی پێغەمبەری خوا بەڕاستی دەستیان لەو کارا نەبووە، بەڵکو ئەگەر بیش بوون لە حەیاتا لە حەیاتا بن دیفاعیان لە حەزرەتی حسەین نەکرد و بەرە ڕووبەڕووی زاڵم و ستەمکاران ئەوەستانەوە. بۆیە ئەبێ ئاگامان لە عەقیدە و بیروباوەڕمان بێ، موسڵمانان و ئیمانداران سەحابەی پێغەمبەری خوا بەریون، ئەوانەی کەوا ئەو کارەیان کرد مەشهورن لە تاریخا کە بە دەستی کێ کراوە، بە ئەمری کێ کراوە، ئەوانە هەموویان هەر لە حەیاتی خۆیشیانا لادەر و فاسق و فاجر و تاوانبار بوون و دەستیان لەگەڵ کافر و مشریکانە تێکەڵ بووە بۆ لەناوبردنی ئیسلام و ئینشقاقی ئیسلام. ئازیزان و خۆشەویستان و ڕۆژی عاشورا ئەم ئەحداسە گەورانەی تیا بووە، بەڕاستی ڕۆژۆکەیشی پێغەمبەری خوا حتا لە پێش ئیسلامیشا، لە پێش ئیسلامە پێغەمبەری خوا لە ڕۆژەکە بە ڕۆژوو بووە، قوڕەیش تیا بە ڕۆژوو بووە. ڕۆژی عاشورا و دەی عاشورایان زۆر بە گەورە زانیوە، حتا هەندێک لە عولەما فەرموون ڕۆژی عاشورا ئەو ڕۆژوە فەرزە بووە لەسەر ئیسلام و لەسەر مسلمان و حتا لەسەر یهودیەکانیش فەرز بووە، ئەوان هەلایان فەرز بووە و لەسەر ئومەتی ئیسلامی فەرز بووە تا مانگی ڕەمەزان خوا فەرزی کرد. ئیتر بە مانگی ڕەمەزان ڕۆژی عاشورا بوو بە سوننەت و لە فەرزیەتەوە نەما، حتا پێغەمبەر لە پێش ئیسلامیشا ڕۆژووی ڕۆژی عاشورای ئەگرت. ڕۆژی عاشورا ئەوەندە ڕۆژی گەورە مبارەکە، پێغەمبەری خوا احتسب على الله ان يكفر السنة التي قبله، کەفارەتی یەک ڕۆژ یەک ساڵ تاوانە. پێغەمبەری خوا من حسابێکم لەسەر پەروەردگار بۆ ئومەتەکەم ئەوانەی کە تایە بە ڕۆژووە بن، یەک ڕۆژ ڕۆژی عاشورایە کە کەفارەتی ساڵێک تاوانە، داشکانی ساڵێک تاوانی سەغیرە، گوناهی گەورە نا، گوناهی سەغیرە، حەق اللە بێ حەق الناس نەبێ. دڵت خۆش نەبێ بڵێ من بە یەک ڕۆژ ڕۆژی عاشورا یا عەرەفە بە ڕۆژووە بم، ئیتر خوا لێم خۆشە بێ و کەفارەتی ساڵێکی ڕابردوومە، دڵت خۆش بێ بۆ ساڵە دێت تاوان بکەیت دووەم ساڵە تر ڕۆژوو ئەگریت و نەخێر، ئەم ڕۆژوە بۆ موسڵمان و ئیمانداری مولتەزیمە، ئەوانەی کەوا گوناهی سەغیرەیان هەیە، گوناهی کەبیرەیان نییە، حەق اللەیان لەسەرە، حەق ناسیان لەسەر نییە، کەفارەتی ئەوەیە. ئەینا تۆ قاتلی، تۆ دزی، تۆ جەردەی، تۆ ئەوەی کەوا بەڕاستی ماڵی خەڵکت خواردووە، زوڵمت کردووە، ستەمت کردووە، ماڵی خەڵکت داگیر کردووە، بە ڕۆژێکی ڕۆژی عەرەفە و عاشورا ڕزگار نابێ، ئەبێ تۆبە بکەی، حەق و ناس و ئەمانە بگەڕێنیتەوە، ئینجا ڕۆژی ڕۆژی عاشورا بگری، ئەبێتە کەفارەی ساڵێک لە گوناهەکانت. پێغەمبەری نازدار لە هەموو شتێکا بە ئوممەتەکەی ڕاگەیاندووە کە ئوممەتە نازارەکەی من. ئێوە مخالفەی یەهود، گاور، مەجوس ئەمانە بکەن لە عیبادەتەکانتانا، ئەوان ڕۆژی عاشورا بە تەنها بە ڕۆژوو بن، ئێمە ڕۆژی تاسوعاشی لەگەڵاگرین، صوموا قبله أو بعده، ڕۆژێ لە پێشیوە کە ڕۆژی تاسوعایە یا ڕۆژێک لە دواوە کە ڕۆژی یانزەی مانگی محرمە. پێغەمبەری خوا فەرمی فإذا كان العام المقبل إن شاء الله صمنا اليوم التاسع، إن شاء الله ساڵی ئایندە ئەگەر مام و نەمردم، پێغەمبەری خوا فەرمی ئەوا ڕۆژی تاسوعاشی لەگەڵا بە ڕۆژوە بین. یعنی مسلمانان پێویستە تاسوعا و عاشورا 9 و 10ی محرم بە ڕۆژوو بن بۆ ئەوەی کەوا ئەو خێرە عەزیمەیان دەستکەوێ. ئازیزان و خۆشەویستان، ئەم ساڵ ڕۆژی عاشورا هاوکاتە لەگەڵ ڕۆژی عاشورا و تاسوعا هاوکاتە لەگەڵ دووشەممە و سێشەممە. ڕۆژی دووشەممەی ئاتی و ئایندە ئیشاءاللە ئەم دووشەمە بێتەوە ڕۆژی تاسوعایە، ڕۆژی مانگی نۆی، ڕۆژی نۆی مانگی محەڕەمە و ڕۆژی سێشەمەیش ڕۆژی عاشورایە. خوا لە هەموو لایەکمان ڕازی بێ، خوا لە هەموو لایەکمان خۆش بێ، خوا عاقیبەتمان بەخێر بگێڕی، خوا لە گوناه و تاوانمان خۆش بی، خوا لە دەرد و بەڵا و مصیبەت و ناڕەحەتی لامان دەی، خوایە ئومەتی ئیسلام یەخەی عیزەت و نەسەت بۆ مسلمانان بگەڕێنیتەوە. یا ربی خوایە لێت ئەپاڕێینەوە بە ئیمان و بمانژێنەوە بمانوێنەوە زیندوومان کەرەوە. یا ربی خوایە لێت ئەپاڕێینەوە لە ڕۆژی قیامەتا لە خزمەت ڕەسوولی ئەکرەما حەشرمان بکەی، بانگمان بکا و دەرمان نەکا، بە تایبەت لە کاتی سیڕاتا، لە کاتی میزانا بانگمان بکا ئەو سەروەرە ئەو خۆشەویستە دەرمان نەکا. یا ربی خوایە لە ژێر سێبەری عەرشی خۆتا حەشرمان بکەی. خوایە وڵاتمان لە هەموو ئافات و ئاهات و نەگبەتی و بەدبەختیە پارێزراو کەی، ئەوەی دۆستمانە دۆستی بی، ئەوەی دوژمنمانە زوڵممان لێکا، ستەممان لێکا، خیانەتمان لێکا، وڵاتمان سوتماکا، وڵاتمان وێرانەکا، تۆپبارانیەکا، تەیارەمان بۆ هەڵەسێنێ، ئەنفالمانەکا، کیمیابارانمان، گوندەکانمان سوتماکا، لە دراوسێکانمان پەروەردگارا لێیان قبوڵ نەکەی. پەروەردگارا تەفر و تونایان کەی، پەروەردگارا سوک و ڕسوایان کەی. خوایە ئەم میللەتە میللەتێکی مەزڵومە، ئاگات لێمانە، میللەتێکی دڵپاکین، مسوڵمانی ئیماندارین، ئیمانمان بە پێغەمبەری نازدار هێناوە، شوێنکەوتەی ئەوین، خۆشەویستیمان هەیە بۆ ئال و بەیتەکەی، بۆ ئەسحابەکانی، فەرق و جیاوازی ناکەین. خوایە ڕەحمان پێ بکە، خوایە ڕەحمان پێ بکە، خوایە ئەم میللەتە لە هەموو نەهامەتی و نەگبەتی ڕزگار کە. خوایە لێت دەپاڕێینەوە بەزەیی بە جیهانی ئیسلاما بێتەوە. یا ربی خوایە یەکریزی و عیزەت بۆ مسوڵمانان بگەڕێنەوە. یا ربی خوایە بەزەیی بە مسوڵمانانی غەزە و فەلەستینا بێتەوە. خوایە لەو نەهامەتی و نەگبەتی ڕزگار کە. یا ربی خوایە گیان لەژێر تۆپبارانان، لەژێر ساروخی ئیسرائیلان. یا ربی خوایە برسین، توینین، ناڕەحەتن، دەربەدەرن، زێدیان پێچۆڵ کراوە. خوایە یەهودی مەلعون، خوایە یەهود و جوولەکە لەناو بەرە. یا ربی خوایە گیان سوک و ڕسوایان کە. یا ربی خوایە جێ ژاژان تێک بشێنە. یا ربی خوایە ترس و بێم خەرە دڵیانەوە. یا ربی خوایە خەریکیان کە بەیەکەوە، سەرقاڵیان کە بەیەکەوە، لە کۆڵی موسڵمانان کەیتەوە پەروەردگارا. یا ربی خوایە شیفای نەخۆشەکانمان بەی، عاقیبەتی پیرەکانمان بەخێر بگێڕی، هیدایەتی گەنجەکانمان بەی. یا ربی خوایە گیان تەلەبەکانی مەکتەبمان، تەلەبەی زانکۆ، تەلەبە و قوتابیەکانی دوانزەمان، باقی سەفەکانی تر پەروەردگارا موفەقکەی، سەرکەوتووکەی، دەرەجەی بەدەست بێنن. خوایە نەوەی پاکی وڵات بن، نەوەیەکی سەرکەوتوو بن، نەوەیەکی بە عیزەت بن، نەوەیەکی خائین و خۆفرۆش و وڵاتفرۆش نەبن. یا ربی خوایە دوعاکانمان قبوڵ کە، دەستمان بۆ لای تۆ بەرز کرێتەوە. خوایە شیفای تەواوی نەخۆشی موسڵمانان و ئیمانداران بە، بەتایبەت نەخۆشی ئەم مزگەوتە و خەڵکی ئەم مزگەوت و خەڵکی ئەم گەڕەکە، ئەوانەی داوای دوعای خەیریان لێکردوین کە نەخۆشەکەیان لە ناوەی وڵاتە لە دەرەوەی وڵاتە، خوایە شیفای نەخۆشینی خەستەخانەی هیوا بە. ئەو نەخۆشانە زۆر زەلیلن، زۆر داماون، خوایە گیان زەلیلتریان مەکە. خوایە شفاعەت بۆ پەلایان بۆ بنێرە، باقی نەخۆشی خەستەخانەکانی تر. یا ربی خوایە لێت ئەپاڕێینەوە ماڵ و مناڵی ملایەکمان ساڵح کەی، ئەوانەی منداڵن منداڵی ساڵحیان بەرێ، ئەوانەی هەیانە و ساڵحن خوایە بۆیان ساڵح کەی، هەیانە و مەفقودە و دیار نییە سەر بە گۆبن خوا هیدایەتان بەی. یا ربی خوایە گیان بەیەکیان شاد کەیتەوە. یا ربی خوایە لێت ئەپاڕێینەوە دەستمان بۆ لای تۆ بەرزکرێتەوە، دەستمان بۆ تاڵی مەگەڕێنرەوە. خوایە خێر و بەرەکاتی ئەرز و ئاسمان بڕژێنە بەسەرمانا. خوایە ئەوانەی خزمەت بە شەریعەتەکەی تۆ کەن، بە ماڵەکەی تۆ کەن، بە تایبەت بەم مزگەوتی ئێمە خزمەتیان کردو و خزمەت دەکەن، خوایە بەرقەراریان کە، خوایە سەرکەوتویان کە، خوایە بیکە کەشتی نەجات بۆیان، شیفای نەخۆشی بۆیان، مایە عیزەتی دین و دین بۆیان، بۆ هەموو لایەکمان. آمین آمین. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين.